نوری نەمر. لە نووسینی، محەممەد فەتحوڵڵا گولەن. خوێندنەوە، هیوا کۆیی. خوێندنەوەی ئایەت و حەدیس، محەممەد عەبدولغەنی. بەرامبەر هەموو بوونەوەران ئەمین بوو. وەک چۆن پێغەمبەر عەلەیه سەڵاتی وەسەلام لە ئەرکی پێغەمبەرایەتیەکەیدا ئەمین بوو بەرامبەر بەو پەیامانەی لە پەروەردگاریەوە بۆی دەهات، هەر بەو جۆرەش ئەمینیەکەی هێندە لە ناخیدا ڕەگ و بنجی داکوتابوو سەرانسەری بوونەوەرانی گرتبووەوە. ئەوەتا جارێکیان کە لە ئیعتیکافدا بوو، دایکی ئیمانداران حەزرەتی سەفیە ڕەزای خوای لێ بێ هات بۆ سەردانی، لە پاش کەمێک دانیشتن مۆڵەتی خواست بچێتەوە ماڵەوە، پێغەمبەری خوایش بە مەبەستی بەڕێکردنی لەگەڵیدا چووە دەرەوە. هێشتا چەند هەنگاوێکیان نەنابوو کە یەک دوو سەحابی بێ وەستان بەلایاندا تێپەڕین. پێغەمبەری خوایش عەلەیهی سەڵاتی وەسەلام دەست بەجێ ئەو دوو سەحابیەی وەستاند. ئەوجا ڕووخساری خاتوو سەفیەی هەڵدایەوە و فەرمووی، بڕوانن، ئەمە سەفیەی خێزانمە. ئەم هەڵوێستە لەسەر دڵی ئەو دوو هاوەڵە زۆر گران بوو، بۆیە یەکسەر وتیان، پەنا بەخوا. ئاخر کێ بە خەیاڵیشیدا دێ گومانی خراپ بە تۆ بەرێ ئەی پێغەمبەری خوا؟ بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بێ وێنەی گشت ڕەفتارەکانی تری، دەیویست بەم هەڵوێستەشی وانەیەک بڵێتەوە، بۆیە فەرمووی، شەیتان بەنێو دەمارەکانی خوێنی ئادەمیزاددا بەردەوام دێت و دەچێت. مادام شەیتان تا ئەم ڕادەیە نزیکە لە مرۆڤەوە، ئەوا بە ئاسانیش دەتوانێ گومان و ختوورە بخاتە مێشکیەوە. جا ئێستا ئەگەر گریمانەیەکی لە هەزاردا یەک یان لە ملیۆنێکدا یەکیش بێت بە مێشکدا وەک ئەوەی، داخۆ ئەو ئافرەتە کێ بوو کە لەگەڵ پێغەمبەری خوادا بوو؟ ئەوا خوا پەنامان بدا ژیانی ئەبەدی مرۆڤ لەناو دەبات و نوری ئیمانیش لە دەروونیدا خامۆش دەکات. جا لەبەر ئەمە ئەو پێغەمبەرە مەزنە کە نموونەی بەرجەستەبووی شەفەقەتە دەست بەجێ گەیشتە فریا و ئەستۆپاکی و ئەمنیەتی خۆی پیشان دا، لە هەمان کاتیشدا ئیمانی هاوەڵەکانیشی پاراست. هەروەک دەبینین پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، تا ئەو ئاستە گرینگی بە ئەمنیەت و ئەمینی دەدا. جا مەگەر بەر لە پێغەمبەرایەتیش هەر بە ئەمین نەناسرابوو؟ مەگەر تەنانەت ئەوانەش کە لە دواییدا بوونە دوژمنی سەرسەختی، هەر بەو سیفەتەوە ناویان نەدەبرد؟ خەڵکی هێندە لە ئەمینی ئەو دڵنیا بوون، پێم وایە گەر بچوویتایە بۆ لای ئەبو جەهل و پرسیاری ئەوت لێ بکردبایە کە بەنرخترین شتەکانی، بە شەرەف و ئابڕوویشەوە بە کێ دەسپێریت؟ لە وەڵامدا دەیگوت، الامین. بەڵێ، یەکەم کەس کە بە بیریدا دەهات محەممەدی ئەمین دەبوو. هەر بەو جۆرەش بوو. هەموو ژیانیشی بەم ڕۆحیەتە پڕ ئەمنیەتەوە بەسەر برد. ئەوەندە ئەمین بوو، ئەوەتا کاتێک ئافرەتێک منداڵەکەی بانگ دەکرد، تۆ وەرە، بزانە چیت دەدەمێ؟ یەکسەر لێی دەپرسی، دەتویست چی بدەیتێ؟ ئافرەتەکەیش لە وەڵامدا دەڵێ، ئەی پێغەمبەری خوا، بە نیاز بووم هەندێ خورمای بدەمێ. لە بەرامبەر ئەمەدا سەروەرمان دەفەرموێ، ئەگەر هیچ شتێکت پێ نەبوایە بیدەیتێ ئەوا درۆت لەگەڵدا دەکرد. پێغەمبەری خوا علیە اکمل التحایا درۆی بە یەکێک لە نیشانەکانی دووڕوویی دادەنا و تا ئەو پەڕی سنوور خۆی لێ بەدوور دەگرت. درۆ یەکێکە لە نیشانەکانی مرۆڤی دووڕوو. دوو نیشانەکەی تریش بریتین لە، بەڵێن نەبردنە سەر و خیانەت کردن لە ئەمانەت. نیفاق و دووڕوویی بە چ جۆرێک و تا چ ڕادەیەک لە پێغەمبەری خواوە دوور بوون، ناپاکی و خیانەتیش بەو ئەندازەیە دوور و پەڕگیر بوون لەو زاتە. ڕۆحیەتی ئەمنیەت لە پێغەمبەری سەروەردا، علیە الصلوە والسلام، تەنها لە بەرامبەر مرۆڤەکاندا ڕەنگی نەدابووەوە، بەڵکو تەواوی بوونەوەران خۆیان لە هەرێمی ئەمنیەتەکەی ئەودا دەبینیەوە. ئەوە بوو جارێکیان یەکێک لە هاوەڵان بۆ ئەوەی ئەسپەکەی بهێنێتەوە وای پیشان دەدا کە شتێکی لە دەست دابێت. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە بینینی ئەم دیمەنە زۆر ناڕەحەت بوو، بە ڕادەیەک گەیشتە ئەوەی ئەو هاوەڵە بانگ بکات و سەرزەنشتی بکات. بەڵێ پێغەمبەری سەروەرمان بەو هەڵوێستەی ئەو وانەیەی فێرکردین کە ئەمین بوون با لە بەرامبەر گیانلەبەرانیشەوە بێ، خەسڵەتێکە هەرگیز نابێ دەستبەرداری بین. جارێکی تریشیان لە کاتی گەڕانەوەیان لە یەکێک لە غەزاکان، یەک دووانێک لە هاوەڵان بێچوە باڵندەیەکیان لە هێلانەکەی هێنابووە دەرەوە و دەستیان پیادا دەهێنا. لەو کاتەشدا دایکە باڵندەکە گەڕایەوە. کە بینی وا بێچوەکەی لە هێلانەکەدا نەماوە، کەوتە باڵەفڕکێ و ئۆقرەی لێ بڕا. وەختێ پێغەمبەری ڕەحمەت لەم حاڵەتە ئاگەدار بووەوە، یەکسەر فەرمانی دا کە بێچوەکە بگەڕێننەوە هێلانەکەی تا چیدی دایکە باڵندەکە ئازار نەچێژێت، وەک بڵێی پێغەمبەری خوا علیە الصلوە و السلام ئاماژە بەوە بکا کە ئەو ڕەفتارە ڕەفتارێک نییە شایستەی ئەو کەسانە بێ کە وان لە مەقامی نوێنەرایەتی کردنی ئەمنیەت لەسەر زەویدا. تریفە نوورانیەکەی چواردەوریشی هێندە بە نووری درەوشاوەی ئەو منەوەر ببوون هەر دەتوت ئەون. ئەمینی ئوممەت، ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح یەکێک لەوانە، لە سەردەمی خەلافەتی حەزرەتی عومەردا والی شام بوو. کاتێ هەرقل ویستی بە خۆی و سوپاکەیەوە بێت و هەوڵی داگیرکردنی شام بدات، موسوڵمانان لەبەر کەمی ژمارەیان توانای بەرگریکردنیان نەبوو. لە بەرامبەر ئەم دۆخە نالەبارەدا، ئەبو عوبەیدە دانیشتوانی شاری کۆکردەوە و پێی ڕاگەیاندن کە، تاوەکو ئەمڕۆ جیزیەمان لێ وەرگرتوون، لە بەرامبەریشدا ئەرکی پارێزگاریکردنتانمان گرتبووە ئەستۆ، بەڵام لەم هەلومەرجەی ئێستادا توانای بەرگریکردنمان نییە، بۆیە ڕەوا نییە ئەو جیزانەمان لەلا بمێنێتەوە. دوابەدوای ئەم قسانەش، چی جیزیەی هەیان بوو هەمووی گەڕێنرایەوە بۆ خاوەنەکانی. قەشە و ڕاهیبەکان لە بەرامبەر ئەم دیمەنەدا تووشی سەرسوڕمان هاتبوون. بۆیە بە جارێ وروژمیان بردە کڵێساکان بۆ سەرکەوتنی موسوڵمانان کەوتنە نزا و پاڕانەوە. ئەوجا بە حەسرەتەوە سوپای موسوڵمانانیان بەڕێ کرد بە هیوای ئەوەی کە جارێکی تر بگەڕێنەوە. دەیانوت، پشت بە خوا دووبارە دەگەڕێنەوە و لە ستەمی هەرقل ڕزگارمان دەکەن. ئەبو عوبەیدە ڕەببانییەک بوو ئەمنیەتی لێ دەباری و سیفەتی ئەمانەتی کردبووە کاڵای باڵای خۆی، تا ئەو ڕادەیەی کە تەنانەت جێی خۆی لە دڵی گەورەکانیشدا کردبۆوە. جا ئەگەر ئەمڕۆ ڕۆژئاوا گوێمان بۆ نەگرێت و بایەخ نەدا بە بانگەوازی ئەوانەی سەرگەرمی بانگەوازن، ئەوا بە دڵنیاییەوە ئەم کەم و کورتیە بۆ ئێمە دەگەڕێتەوە. گومانیش لەوەدا نییە کە گەورەترین ناتەواوی ئێمە هەر لەم خاڵەدایە، بە هاتنی ئەو ڕۆژەش کە تیایدا سەر لە نوێ خۆمان بەم ئاکارە پۆشتە دەکەینەوە، دەبینە نموونەی ئەو نەتەوەیەی کە مرۆڤایەتی بەبێ دوودڵی متمانە و دڵنیایی خۆی پێ دەسپێرێت. بەمەش گەورەترین هەنگاومان ناوە بەڕووی بەدەستهێنانەوەی پایەی شایستەی خۆمان لە نێو هاوکێشە جیهانیەکاندا. دەکرێ لە ئەزموونی دەسەڵاتداری و حوکمڕانی خەلافەتی عوسمانیشدا کاریگەری هەمان فەزای ئەمنیەت بەدی بکەین. ئەوەتا لە کاتی جەنگدا هەر کات بەروبوومێک یان میوەیەکیان لێ بکردایەتەوە لە درەختی ئەو باخ و بێستانانەی کە پیایدا تێدەپەڕین، یەکسەر پارەکەیشیان پێدا هەڵدەواسی. ئیدی ئەو مرۆڤە نەجیب و ڕەسەنانە کە ببوونە نمونەی بەرجەستەبووی ئەمنیەت، بەر لەوەی وڵاتان بە شمشێر فەتح بکەن، سەرەتا بەم ڕۆحیەتە پڕ ئەمنیەت و ڕەفتارە مەردانانەیان دڵەکانیان فەتح دەکرد، گەر نا، نە دەیانتوانی لە بەرامبەر ئەو زیهنیەتە ترسناکەی خاچپەرستاندا بچنە ئەوروپاوە، نە درێژەش بە بوونی خۆیان بدەن لەو ناوچانەدا. هەمان ئەو هەڵوێستەی ئەبو عوبەیدە لە شامدا نواندی، بۆ ماوەی چوار سەدەی ڕەبەق لە هەموو ناوچەکانی بەلقان و ناوەوەی ئەوروپادا بە زیندوویی ڕاگیرا. هەر لەبەر ئەم هۆیەیە کە لە سەردەمی هەڵکشانە مەزنەکەدا بە کەمترین قوربانی تاوەکو دەروازەکانی ڤیەننا فەتح کرا. هەر بەوەشەوە نەوەستا، بەڵکو لەو شوێنانەی کە بۆی ڕۆیشتبوون، بە درێژایی چەندین سەدە ئەمنیەت و ئارامیان تیادا بەرقەرار کرد. پێم وایە ئەو خوێنەی کە لە تورکیای نیوەی سەدەی ڕابردوودا بە مەبەستی بەرقەرارکردنی ئاسایش و ئارامی ڕژاوە، بە درێژایی پێنج سەدە و لە نێوان ئەو هەموو نەتەوە و ڕەگەزە جیاوازانەدا نەڕژاوە. بەڵێ، توێژینەوە و ئامارەکان جەخت لەسەر ئەو ڕاستیە دەکەنەوە کە تێگڕای قوربانیانی سەرجەم ئەو پێکدادانانەی کە لە ماوەی 600 ساڵی حوکمڕانی خەلافەتی عوسمانیدا هاتوونەتە کایەوە، ناگەنە ژمارەی ئەو کەسانەی کە لە نیوەی دووەمی سەدەی ڕابردوو لە تورکیادا بوونەتە سووتەمەنی توندوتیژی و پشێوییەکان. کەواتە بانگەشەی ئەوەی کە فەتحەکانی ئەو سەردەمە دەرەنجامی بەکارهێنانی زەبر و هێز بوون، بانگەشەیەکی بێ بنەما و دوور لە ڕاستییە. ئەمە وێڕای ئەوەی کە ئەگەر هۆکارەکانی گواستنەوەی ئەو ڕۆژگارە لەبەرچاو بگیرێت، دەردەکەوێ کە بەڕێوەبردنی دەوڵەتێکی لەو جۆرە کە لە جوگرافیایەکی فراواندا فەرمانڕەوا بووە، شتێک نییە کە تەنها بە خۆسەپاندن و هێزی سەربازی دەستەبەر بووبێ. بەڵێ. ئەگەر دڵ و دەروونەکانیان فەتح نەکردایە، چۆن دەیانتوانی ئەو هەموو خەڵکە کە لە چەندین نەتەوە و نەژادی جیاواز پێکهاتبوون بۆ ماوەیەکی درێژخایەن و بەبێ سەرهەڵدانی گرفتێک کە شایەنی باس بێ لە ژێر سایەی دەوڵەتێکدا بەڕێوە ببەن؟ هەر بۆیە ئەو بەرپرسیارێتیەی دەکەوێتە ئەستۆی گیانفیدایانی خۆشەویستی لە ڕۆژگاری ئەمڕۆماندا پەیڕەوکردنی هەمان شێواز و ڕێوشوێنە.